بۆ دووەم ڕۆژی لەسەریاک شۆفێرانی گواستنەوەی سوتەمەنی لە كێڵگەی نەوتی حەسیرە لە گەرمیان گردبوونەوە و درێژەیان بە مانگرتنەکەیانداو پرۆسەی هەناردەی نەوتیان بە تەواوی راگرتووە. کێشەی ئەو شۆفێرانە لەگەڵ کۆمپانیایەکی گواستنەوەی سوتەمەنیە کە ئێستا پرۆسەی تەندەرینی گواستنەوەی نەوتی خاوی لە كێڵگەی حەسیرەوە بۆ كێڵگەی خورمەڵە لە هەولێر وەرگرتووە. ئێمە وەکو کۆمەڵێ شۆفێری حەسیرە بە هیچ شێوەیەک باربار ناگەین هەتا وەکو ئەم کۆمپانیایە لانەبرێ. ئەم کۆمپانیایە کۆمپانیای بلاکبۆڵ کێشەمان زۆر بە دروستەکە لە هەموو ڕوویەکۆ، لە ڕووی بارکردنمانەوە، لە ڕووی سایقیوە هەیە سوچەکەی دا سوچەکەی جێشتە ناو سەیارەکە. هیچ مشکلەیەکی نییە سوچەکە ناو سەیارە بێ و خۆ سەیارە لە خۆی ناکەوێتە. هیچ سێ مانگ عقوبەی داوە کابرا ماڵ و مناڵی ها لەسەر ئەو کەسابەتە سایقەوە بۆ ساڵی عقوبە دراوە. کێشەمان زۆر بۆ دروستەکە. ئێمە هەر کۆمپانیایە تر بێ ئاسایە لەگەڵ یا ئیشەکەین و باری خۆمان بارەکەین. ئەم کۆمپانیە بلاکبۆکە زۆر کێشەمان بۆ دروست دەکات. بۆ نمونە جاری وا هەیە ئێمە سەیارەمان هەمووی تەواو یەک گلۆبێکی ئیش ناگە دەڵێ بگەڕێتەوە ئەو گلۆبە خاسکە، یان ئەو ڕۆژە بارمان پێناە. جاری وا هەیە کێشەمان هەیە سایق وا بوو هەر لەسەر ساڵێ وتیانە و ناوێ باربارکەی. کێشەمان لەگەڵ ئەم بلاکبۆکە مەهانەی زۆر ما پیا دەگرن. کۆمپانیای بلاک پول ماوەی 6 ساڵە بە بەردەوامی تەندەری گواستنەوەی نەوتی حەسیرەی پێدەدرێت. لە کاتێکدا خودی کۆمپانیاکە پرۆسەکە ئەنجام نادات و بە ڕێژەیەک سوود کارەکەی سپاردووە بە کۆمپانیایەکی تر بە ناوی کیپ ئۆف ئۆیل. بەڵام ئێستا ئەو کارە لە کۆمپانیای دووەم سەندراوەتەوە و بە پێی وتەی شۆفێران لەلایەن کۆمپانیا نوێکەوە کێشە و گرفتیان بۆ دروست دەکرێت و ڕازی نین لەگەڵ ئەو کۆمپانیایەدا کار بکەن. ئێمە ئەو کۆمپانیە هاینە ئێدا ئیسا ئیش کەسابەتی خۆمانەگەن، مشکلەمان هیچ نییە. ئەم کۆمپانیە هاتووە مشکلەمان تێبەردا، هەموو شتەکەمان بە زۆر پێ ئەکا. 6 ڕۆژ جارێک سرەمان تێت، لەو 6 ڕۆژە کەسەکنێکی ئەو سەیارە ئیش ناگە ئەڵێ بگەڕێرە دواوە. دوای 6 ڕۆژ تر ئیسرە دەدێ. ماقولە ماڵ و مناڵ گشتی هەر هەموو ئەم خەڵکە وێسیا گشتی ماڵ و مناڵ و هینیە. ئەو کابرایش لە خەڵکی سلێمانیە، هاتووە لە سلێمانیەوە تەعادەل لە ئەم هەموو خەڵکە خەڵکی گەرمیانەکە. هەموو ڕێ فەحس مانگە تا ئێمان زەعیفێ نامان کاتەناوە. جاروا خام خۆی هەنە ناوی ئەڵێ بڕۆ خامەکەی بەتاڵکە. ئەی خامی خۆی دیکاکە خۆشتری ترمان تێ نەکردووە. نانی ئێمە ناڕازایمە لەسەر ئەم کۆمپانیە مانەی ئەم کۆمپانیە بگۆڕی. ئەگەر بە هیچی ڕازینیمان 100 دۆلارمان ژاتێ لەم کۆمپانیە بارکەین، ئەمانەی ئەم کۆمپانیە نەمێنێ. کۆمپانیای گوێزەرەوەی نەوتی حەسیراش باس لەوە دەکات گومانیان لە پرۆسەی تەندەرین و پێدانی کارەکە هەیە بەو کۆمپانیایە. دەستی بەرپرسی حیزبی و بەرتیلدان پرۆسەی تەندەرینەکەی ناشەفاف کردووە. ئەمە قۆڕەکاریەکی تیا دروست بووە لە کێبەرکەی تەندەرینە و هیچ کەسێک پێی قبوڵ ناکرد ئەم شتانە. ماوەی 4 ساڵە کۆمپانیای بلاکبۆڵ ئەمیشەی بۆ خۆی قۆڕ کردووە. کۆمپانیایەکی دەرەوەی گەرمیانە بۆ جاری شەشەم، پێنجەم و شەشەم کاکا دوو ساڵ کۆمپانیا هەمان کۆمپانیا ئیشەکەی بۆ خۆی قۆڕ کردووە و قۆڕی کردووە لە ڕێی بەرپرسێکی حزبیەوە لەگەڵ بەرتیلدان بەچەند مۆوەزەفێک لە شوێنێک زەختیان کردووە لە گاسپرۆم بۆ ئەوەی تەندەر دووبارە بۆ خۆیان تازە بێتەوە. هەمان کات سێ کۆمپانیا هەیە لە تەندەرینا نرخیان لە کۆمپانیای بلاکبۆڵ کەمترە، بەناقانونی ئیشەکەی بۆ خۆی قەوزاندێتەوە. كێڵگەی نەوتی حەسیرە لەسەر بلۆکی گەرمیان کە لە سێ بیرەنەوت پێک دێت گەورەترین كێڵگەی نەوتیە لە سنوورەکە و لەلایەن کۆمپانیای گازپرۆمی ڕووسیەوە سەرپەرشتی دەکرێت. ڕۆژانە نزیکەی 30,000 بەرمیل نەوت بەرهەم دەهێنێت. هاوکات نزیکەی 1,100 شۆفێر کاری گواستنەوەی نەوتی خەو دەکەن لەم كێڵگەیە و بەشێکیان لە مانگێکدا تەنیا 2 جار باریان پێدەدرێت. هاوار محەممەد، کەناڵی پەیام، كێڵگەی نەوتی حەسیرە لە گەرمیان.